دورو نقشی کمار اسلامی لپرگرتنی بیکاری کسانی خویندوار دا. هوالنری حکومتی مهر روژی یک شما 27 منگی کلان راپورتی که بلاو کرده والا جیناوی 5,700,000 تحصیل کرده لگوشه مالاوا درس بخوینن تا بیکار بن. ام هوالنریه لزمان کروش پرند جگری وزیری کار و نوسی بپی آخرین آمار نرخی بیکاری فرغل تحصیلانی ولاد لاستادا 18.9% لمجماریا 12.9% پیاون. هروها لا 11,200,000 خویندکاری تحصیل کرده ولاد 5,700,000 کسیان ناچالاکنو هیچ نخشیکیان لا برمینان و زیدبای آبوریدا نیا. هەڵبەت دەبێت ئەوەش بزانین کە لە ئیستاندەردی ئامارگیری ئێراندا کەسێک بە بێکار ئەزانرێت کە لە هەفتەی کاتی ئامارگیریدا بێکار و لە سێ هەفتەی بەر لەو تاریخەوە بە شوێنکارەوە بووبێت. بەپێی ئەم تەعریفە کەسێکە لە ماوەی هەفتەیەکدا لانیکەم ساعتێک کار بکات وەک شاغڵ پێناسە دەکرێت. بەلەبەرچاوگرتنی ئەم چابەستنە لە ئامارگیریدا کوروش پەرەند وتوویەتی کە زۆرترین ڕێژەی بێکاری لە ڕشتەکانی کامپیوتەر، شیلات، جنگلداری و ژینگە دایە. لە ڕشتەی کامپیوتەردا ئەم نرخە 27.2% کەمترین نرخ لە خزمەتگوزاری گەیاندن و گواستنەوە بە ڕێژەی 1.7%. پەرەند بە ڕاگەیاندنی ئەوەی کە 4,500,000 خوێندکاری لە حاڵی خوێندن لە وڵاتیشدا هەن وتوویەتی لەم ژمارەیە 66%یان لە دەورەی کارناسیدا دەخوێنن کە لە داهاتوویەکی نزیکدا بۆ بردنەسەرکاریان تووشی گرفتێکی گەورە دەبین. هەواڵنەری مێر با ڕەواڵی جاران بێتەوەجوهی دەوڵەتەکان و سیاسەتگوزاران بەنیازەکانی بازاڕی بە هۆکاری قەیرانی کارەساتباری داسەپا و بەسەرژنان و پیاوانی تەحزیلکردە و بنەماڵەکانیاندا دەزانێت. مهر لمباری و نوسی به توجهی دولتکان و سیاست گزاران سبارت بم خالبو که اگر امرو لاوان با چون برو دانشگاکان هن ادن سبین دبی ولام دروی داواکاری پیش یکان یان بن. غافل بون لمبابت گرینگا لماوی سالانی که درو درش دا بوت هوی کلکبونی داواکاری لاوانی تحصیل کرده دانشگاکان با چون سرکار للایک و درێژەی پەزیریشی هەزاران کەسی تر لە دانیشگاکان لە ئاکاندا ئەمڕۆ وڵات گەیشتووەتە جێگایەکە نازانێت چی لەگەڵ ئەو هەموو لاوە تەحسیل کردەی دانیشگاکاندا بە داواکاری جۆراوجۆری شغڵیەوە بکات. مێهر لە درێژەدا ئەنووسێت کارناسانی بازاڕی کار پێیان وایە گرنگترین لاوازی ئەو کەسانێک وەک خوێندەوار و شارەزا بە شوێنکارەوەن ئەوەیە کە توانای وەڵامدانەوەیان بە داواکاری و پێویستیەکانی بازاڕی کار نیە. بە واتایەکی سادەتر ئەوان لەبەر ئەوەی خاوەنی مەهارەت و شارەزایی نین لە بەڕێوەبردنی کارەکاندا وەڵامدەرەوەی چاوەڕوانیەکانی خاوەنکار نین تا لە بازاڕی کاردا قبوڵ بکرێن. گومانێک لەوەدا نیە لەوەی کە ئامرازە کۆمەک ئاموزشیەکان لە ئێران کۆنە و ناقز و فەرسوودەن و لە ئاکاندا ئاستی ئاموزشە فەنی و حرفەی و تەخەسوسیەکان زۆر لە خوارەوەن. ئەوەی کە باشترین ساڵەکانی تەمەنی بەرەی لاو لە دانیشگاکانی ئێراندا بە چنگ سیستەمێکی ئاموزشی ناکارە و دواکەوتوانەوە بەفیڕۆ دەچێت ڕاستییەکی حاشە هەڵنەگرە. بەڵام خۆی بەدیهاتن و بەردەوامی ئەم سیستەمە ئاموزشیە و بێکاری بەرینی کەسانی خوێندەوار و شارەزا ڕیشەی لە ڕاستییەکی قوڵتر دایە. کاری کاربدەستانی کۆمار ئیسلامی و ڕاگەیاندنی ڕاستنیەکانیش شاردنەوە و داپۆشینی ئەم ڕاستییەیە. ئاموزش لە ئێران بە توندی چینایەتیە. خاوەنانی سەروەت و سەرمایە، کاربدەستانی ڕاندخۆر، کۆمەڵێک دزی خاون پلۆپایە و مناڵەکانیان لە باشترین ناوەندەکانی ئاموزشیدا دەور دەبینن و بە پشتبەستن بە پوڵ و پارتی و یان ئیمکاناتی کەسوکاریان گەلێک پۆست و پیشە گونجاو داگیر دەکەن.
اوانی تریش اگر خاونی زوتین مهارت و زانست و شارزایش بن بهوی کمبونی لراده بدری شول تنیا ژمارەکی کەمیان دەستیان لە کارێک گیر دەبێ. گومان لەوە دانیەکە بێکاری ڕیشە لە نیزامی سەرمایەداریدایە. لەوێوە کە ئەم سیستما بەقوڵی قەیراناویە، بێکاری لە ئاستی دنیادا زۆرە. بەڵام بەرینایی زۆری بێکاری و لەوانە بێکاری فارغ‌التەحسیلان لە ئێران ڕیشەی لە سیستمی ئابووری و حکومەتی سەرەڕۆ غەرقی قەیرانی کۆماری ئیسلامیدایە. ئەم ڕژیمە خاوەنی ئابوریەکی مافیایی و سەرتاپا گەندەڵە کە توانایی ڕەساندنی هەلیکاری زۆر لاوازە. سەرەڕای ئەم ڕاستی تاڵا لاوان و بەتایبەت ئەو کچانی کە جێگایەک بۆ گەشەپێدانی تواناییەکانیان شک نابن، هەروە و بەناچار بە شێوەی ملیۆنی ڕوودەکەنە بەدەستهێنانی ئامۆزشی دانیشگایی. بەرگرتن لەم شەپۆلە بۆ ڕژیم ئیمکان پەزیر نیە و لەم ڕووەوە ملکەچیەتی. بۆ خەبات لەگەڵ ئاستی بێکاری دەبێت ڕژیمی سەرمایەداری زۆردار و گەندەڵی کۆماری ئیسلامی بڕوخێت و بۆ ڕزگاربوون لە چنگ مۆسیبەتەکانی بێکاری دەبێت لە جێگای سیستەمی سەرمایەداری حکومەتێکی سۆسیالیستی دابنرێت. بەڵام تا گەیشتن بەو قۆناغا پێویستە تەرح و بەرنامە و داواکاری دەقیق و ڕۆشن هەبێت. کار و ئەمنیەتی پیشەیی یان بیمەی بێکاری کافی، داواکاری و مافی بێ ئەملاو ئەولای سەرجەم کرێکارانی لەسەرکار و بێکار و لاوانی بە شوێن کارەوەیە. بەڵام ئەم مافە بە خەباتێکی ڕێکرا و سازمانی یافتە و دیارە تەنیا بە بەرپاکردنی بزوتنەوەیەك لە دژی بێکاری دەستەبەر دەبێت، بزوتنەوەی کە شەرایەتە عەینیەکەی ئامادەیە. هێزی ئامادە و بالقوەی ئەم بزوتنەوەیە نە تەنیا خێڵی ملیۆنی کرێکارانی بێکار، بەڵکو بە ملیۆن کرێکاری شاغڵ و ئەو بنەماڵە کرێکاریانەش کە دێوزمەی بێکاری ئەمنیەتی کاری لێزۆت کردوون دەگرێتەوە. بزوتنەوەیەکە بەخۆی درێژەکێشانی قەیرانی ئابووری، پەرەسەندنی بێکارسازیەکان و داواکاری هاوبەش دەتوانێت بە خێرایی جەماوەری و بەهێز بێت. ئەم بزوتنەوەیە دەتوانێت شگردی بێکاری کە لەلایەن سەرمایەداران و دەوڵەتەکانیانەوە بۆ دروستکردنی تەفرەقە لە ڕیزی کرێکاراندا بەکاری دێنن پوچەڵ بکەنەوە. بەڵام بۆ بەرەوپێشبردنی ئەم خەباتەوە و بردنەسەرەوەی تا ئاستی بزوتنەوەیەکی جەماوەری، پێویستی بە هاوپشتی هەڵسوڕاوان، تۆڕ و مەحفەلە وشیارەکانی مەوجود لە بزوتنەوەی کرێکاری ئێراندا هەیە. خێڵی بەرینی بێکاران و ئاگاداربوون لە مەترسی خەسارە پڕ ئازارە کۆمەڵایەتیەکان کە لە کەمینی بێکاران و بنەماڵەکانیاندایە، زەرفیەتێکی زۆری ناڕەزایەتی بەتایبەت لە نێو توێژی خوێندەوارانی بێکاردا کە هەموو ئارەزوو ئاواتەکانیان بەفیڕۆ دەبینن بەدی هێناوە. شکلگرتنی وشیارانە و هەنگاو بە هەنگاوی ئەم ناڕەزایەتیانە لە عینی حاڵدا دەبێتە زەمینەسازی بەرپابوونی تەشەکلی جەماوەری و بەردەوامبوونی کاری کرێکاران.